تەرکیزێکی باشە هەیە. هەر گوێم ئەڵێ ڕەنگی بازنگە، هەر گوێم لەدەوا بێ. خۆشەویستان، کێ لە هێمایەل بە مناڵی ئەم یاریەی نەکردبێت؟ دوو پیلی قەڵەمیمان ئەهێنا، دوو وایەر یان تەلێک لەم سەرەوە سەریمان ئەبەست، بەڵام سەرێکی پیلەکەمان بە شتێکی ئاواوە ئەبەست، بۆی ئەگەر لێمان بایە واتە سارد و گەرم لێکێیە گڵۆپەکە هەڵەبوو. دیارە زۆر کردوتان یاریە زۆر هەر جاران مناڵ خۆی یاری دروست دەکرد، یانی یەکێک لە تایبەتمەندەکانی مناڵی جاران ئەوە بوو. ئێستا هەموو یاریەکان ئەخەیتە بەردەستی کەچی هەر نازانی یاریشی پێ بکا. یانی تۆ تەرکیزێکی باش هەیە لەمە ئەگەر. وەڵا خۆ مەرج نییە ئینجا خۆ ئێستا ئەمە بەس لەواسێ گوێتان لێ بێ کە من دەستی لێیەم ئەبێ ئاوا بەم شێوازە بڕوا، بەڵام ڕەنگە بەلاتانەوە سەیر بێ ئەم یاریەمان بۆ هێناوەتە ستۆدیۆ، ئەم یاریە ئێستا ڕووکارێکی تری وەرگرتووە، ئەوە گوێتان لێیە ها کە لێمان نا دەنگێکی لێ. ئەم یاریە ئێستا تۆزێک پێشکەوتنی زیاتری بەخۆوە بینیوە لەلایەن گەنجێکەوە کە ئەم گەنجە هەستاوە لە بواری ئەلیکترۆنیات کۆمەڵێک تایبەتمەندی تری بۆ زیاد کردووە. کاک دانیار عومەر، کاک دانیار وەرە ئێرەشەوە هەڵیشی کە بۆمان با هەر بزانین چییە و چی نییە و تایبەتمەندیەکانی چییە. بەخێربێی کاکە دانیار. بەخێربێی کاکە دانیار. دەستت خۆش بێ. سەلامەت بن زۆر کە هەڵێکی قسە ئەکا؟ بەڵێ. ئەڵێ چی؟ ئێستا پێمان ئەڵێ. یەک دەقە ئەمە کاک ئاری ئەگەر باسی بکەین یەکەم جار کە هەڵەبێ پڕۆژەکە ئاماژەمان پێ. چێژ ببینە، تواناکانت بسەلمێنە و دیاری ببەرەوە بە بڕی $100. ئەوە. یەک، دوو، سێ، دەست پێ بکە. ئەوە ئێستا ئەبوایە دەستمان پێ بکردایە وایە؟ تێگەیشتم. سەرکەوتوو نەبوو. باسی کە کاک دانیار گیان با ئەوە بەرمەوە ئەو سەر. باشە با پڕۆژەکە جارێک بخوێنینەوە. باشە. کاک ئاری ئەگەر باسێکی پڕۆژە بکەین خۆی ئەم پڕۆژەیە. وەرە ئێرەیشەوە با دەمچاوت دەرکەوێ. باشە. زۆر باشە. کاک ئاری ئێستا ئێمە ئەم یاریە خۆی پێشتر هەبووە، بەڵام ئێمە حەزمان کرد چۆن بڵێ جەماعەتێک فکریان پیاین کە ئێمە ئەم یاریە دروست بکەین بۆی کە چۆن بڵێ هەموو کارێکی بازرگانی هەموو شتێکی جوانیش واتە گەنجانێکە بن ئەمە لە بازاڕە دانێن و پارەشی پێ پەیا کەن. بەڵێ ئێمە حەزمان کرد دروستی کەین بەڵام بە شێوازێکی پێشکەوتوو. ئێستا ئەم شێوازە پێشکەوتووی کە دروست کراوە ئەتوانم بۆ بڵێم یانی تا ئێستا بەم شێوازە پێشکەوتووە نەک لە عێراق لە جیهانیشا دروست نەکراوە ئەوەی خۆم بزانم. و ئەو شتانەی کە یانی جگە لەوەی کە ئێمە حەزمان کردووە پرۆژەکە دروست بکەین، حەزمان کردووە بۆ نمونە مۆرکی کوردەواری پێوە بێ، بۆ نمونە زیاتر شتەکان کوردیە، بۆ نمونە ئەلەم نوێنەکە لێرە دروست کراوە، تەختەکە لێرە دروست کراوە، ئەم تەختانەی کە بۆی دروست کراوە کاری ئەلیکترۆنیەکە هەمووی خۆمان کردوومانە. و لە کاتی هەڵکردنە ئاماژەمان بە کوردی پێیە کە ئەم یاریە دەست پێ بکەین، لە کاتی بردنەوە هەر بە کوردی ئاماژەمان پێیە، بۆ ئەگەر یارەکە بدۆڕێنی هەر ئاماژەو پێیە بە کوردی. و لەسەر شاشە هەموو شت زانیارێکمان پێ ئەڵێ، کاتمان پێ ئەڵێ. واتە چۆن لەسەر ئەم شاشەیە پێمان ئەڵێ؟ ئەگەر بیتام لاوەی هاوکارانمان بتوانن لەم شاشەیە نووسێ، با مایکە لابەم پەلەمە کە چونکە پێشم وابێ هاوکارانم وتیان دەنگیشی کێشەی نییە، بەخوا دەنگی ماشەڵا بەرزە. ئەمە ئێستا کاک ئاری یەکی تر لەو تایبەتمەندانەی ئەگەر تۆ بیشی بڕی ئێستا ئەوە دۆڕانمان، چونکە تەلەکەمان لێ نا بەس کات تەواو بوو. باشە واتا گەر تەلەکەشی لێ نەی بەڵام کاتەکە تەواو بێ تۆی دۆڕێنی. بەڵام چەنێ کاتی بۆ داناوە؟ 70 چرکە. چەند چرکە؟ 70 چرکە. واتا دەقەیەک و دە چرکە. یعنی جگە لەوەی کە تۆ نابێ لە تەلەکەی بێ، ئەبێ لە ماوەی 70 چرکە بیبڕی. خۆ ئەگەر لە کاتەکەیان لە لێدانەکە بیدۆڕێنی تۆ چۆن بڵێ ناتوانین براوەبی. بەڵام کاک ئاری یەکێکی تر بۆ نمونە لە شتەکان کە هەڵێکی نۆگژێنەوانێ جگە لەوەی کە بە سەوتی کوردی لەسەر شاشەکە کوردستانمان پێ بشانێ. ئەوە لانا تاقی کردەوە وەڵام. باشە بەس ئەگەر ئێمە کاک ئاری خۆمان تەلەکە بگەینین بۆ سەر، ئێمە تەلەکە بگەینین بۆ سەر بۆی ئاماژەیەش پیشانی بینەران بین. باش ئەی گەینین با جارە خۆمان تاقی کەینەوە. کاک دانیار تۆ وەرە وێرەوە، یەڵا حازر بە، بە دەستی چەپیش ئەکرێ. تۆ مادام بە مناڵی زۆر دروستە کرد. بەڵام من هەر نەم، هەر تەلەکەم نەگرت بە دەستم. کاک ئاری ئەگەر خۆمان بیگەیەنین بە دەست خۆمان بۆی ئاماژەش پیشانی بینەران بین کە ئەگەینە کۆتایی، چونکە ئێستا ئەم یاریە بۆ نمونە لە جادەی سالم دانراوە ناسراوە بە سەوڵەکە، هەر کەسێ بیباتەوە یاریەکە ئەگەر لە کاتی خۆیا و نەیدا لە تەلەکە ئەبێتە خاوەنی $100. کاک ئاری تۆ ئەگەر لێرە دەست دەبێنە $100ەکەوە گەیشتی. باشە کاک دانیار تۆ بۆ ئەوەی کە ئەم یاریە تەواو کەی سوودت لە چی بینی، کێ هاوکاری کردی؟ وەڵا فکرەکە ئی خۆم نەبوو بەڕاستی، فکرەکەیان ئەو کەسانەی کە پڕۆژەکە ئێستا بەکارێن وەکو شتێکی جوان بۆ ئەو شوێنە وەکو مادیکش بەکارێنن ئەتوانین ئیسفادەشی لێ بکەن، فکرەکەیان پێم و منیش چۆن بڵێ بە مۆنێم شتانەوە ناسراوم، سوپاس بۆ خوا زوو زوو فکرە و شت جێبەجێ وت لەما گەر تەلەکە بگەینین بەم سیمە پێمان ئەڵێ سەرکەوتوو بی وانیە؟ دەی با ئێستا دەست پێ بکەین. بەس کاک ئاری ئەبێ لێی نەیەم وانیە؟ نابێ لەو ئەبێ بی لەم تەلەیە. بەخوا بێ هەر بوو ئا لەمەی بەین. ئەوە ئێستا هاوڕێیانم ئەگەر بتوانن وەک وایە گەیشتبێتین بە کۆتا خاڵ. بەڵێ. یانی ئەم شوێنەی کە ئەیبینین لێیەم نا نا کاک ئاری با هەڵبێت پڕۆژەکە و لەسەر شاشەکە کاک ئاری Made in کوردستان نووسیە پێش ئەوەی یانی دەست بە یارە بکەین. ببینە تواناکانت بسەلمێنە و دیاری ببەرەوە بە بڕی 100 دۆلار. کاک ئاری بۆ سەبا دەست پێ بکە. ئاماژەشمان هەیە بۆی دەست پێ بکەین. ئەمە وەک وایە لەو سەرەوە گەیشتبیتینە ئەم سەر و بن 100 دۆلارەکە بەدەست بێنن. پیرۆزە تۆ بوویت بە براوەی خەڵاتەکە. کوا خەڵاتەکەمان کاک خەڵاتەکەمان کاک دانی. خەڵات 100 دۆلار. باشە بە مناڵی خۆت ئەم یاریانەم کردووە ئێستا حەزم وەڵایی ئەم شێوازە باشە دروست بکەیتەوە. ئەوەی ڕاستی بێ من خۆم بە مناڵی یارەکەم نەکردووە بەس حەزم لێیەتی ئەم یاریە ئیشەڵا بە تەماشین و ئەشیکەین لە داهاتوە پەرەی پێین و زۆر باشتر دروستی ئەکەین. باشە باشتر لەمە بەنیازن چی تری لێ بکەن بۆ نمونە بۆ نمونە وەڵا ئەم یاریە دەمانەوێت بۆ نمونە ئێستا بۆ نمونە لە ڕووی دیزاینەوە زۆر جوانتر دروستی بکەین و چۆن بڵێ ئەگەر بتوانین لەگەڵ ئامێری تر ئێستا ئێمە یەکی تر لەو شتانەی کە ئەمانەوێت جگە لەوەی کە ئێمە مارکەکەمان بێ مارکی جیهانی نەک ئەوەی لە کوردستانە پەرەی بێبین و شتەکانیشمان ئیشەڵا ڕۆژێک لە بەرنامەیەک ترا بە درێژتر قسەی لەسەر دەکەین. شتەکانمان بکەینە دەرەوانێ بێجگە لەوەی لە وڵاتی باشە هەموو ئەو پێداویستیانەی کە لەناو ئەم یارییە بەکارت هێناوە سەرجەمیان لێرە بەردەست بووە؟ بەڵێ زۆربەیان لێرە دروست کراوە، هەنێک شتی پارچەی ئەلیکترۆنی هەیە. ئەمە شتی تیایە وا نییە؟ ئەلیکترۆنیاتی تیایە. ئەم ئامێرانە لە پارچەکانی لە سین داوا کراوە لێرە بەستراوەتەوە و دروست کراوە و پرۆگرام کراوە بەو جۆرە. بەڵێ. و سوپاس بۆ خوا ئێستا یانی ئامێرەکەمان سەرکەوتوو لە جادەی سالم دانراوە و. باش با لانە حازرە بی. بۆ بە دەستی چەپیش ئەبێ بکرێ وابزانم مەرجی یاریەکەش ئەبێ بە دەستی چەپ بکرێ وایە؟ ئەی ئەو کەسانەی کە خۆیان دەست چەپن؟ چ ڕاستەن با بڵێین نەک ڕاستن. نا ئەوانەی کە خۆیان چەپن. ئەی خەی ناکە گرنگە ڕا کێشە نیە بەس ئەم یاریە بردنەوەی زۆر زۆر ئەستەمە. یانی با با یەک شتان بۆ ئەگەر هاوکارانم یەک تۆز نزیک بنەوە لێم بڕواتان نەبێ لەواچە بگەیتە ئێرە بەس ئا ئەمە ئەم مەسا با بڵێین مەسافەی ئاخیر کەس لێی دەرناچێ. باشە کاک دانیار وەنیە؟ بەڵێ. وەرە ئا ئێرە ئەدی تۆ بابزانم ئەبێ تۆ تەرکیزی خۆ. من خۆم ئەگەر یارەکە ئیش پێ بکەینەوە بسم اللە. ئەگەر برتەوە ئێمە 100 دۆلار تەین. باشە من خۆم تەرکیزم باش نییە. باش نییە تەرکیزت؟ نا تەرکیزم چونکە من خۆم پێم نابڕێ بەڕاستی من. چێژ ببینە، تواناکانت بسەلمێنە و دیاری ببەرەوە بە بڕی 100 دۆلار. یەک، دوو، سێ، دەست پێ بکە. ئاری کاتیشی بۆ ڕای دەبزانم. نا کاتی ناوێ تا تەواو باشە با من با من با من دا خۆم داخی کەمەوە. خۆی restart دەبێت کاک ئاری بەرنامەکە وەکو جۆرەیە. واتە ئێستا دەست پێ ئەکاتەوە خۆی بە دوو دەست قەینە. بەڵێ کاک ئاری نا نا خۆی ئۆتۆماتیکی دەست پێ ئەکاتەوە. با من بە دوو دەست بێ باشە. کێشە نییە. ئاری سێ جاری تریش بیکەی هەر نایبەیتەوە. کاک دانیار بێیتەوە شوێنی خۆت عەفوم کە لە ڕووی ئەلکترۆنیاتەوە تا چەند گرنگە گەنجانی ئێمە بتوانن وەکو چۆن جۆرێک لە شۆڕش بکەن لە بواری ئەلکترۆنیاتە. ئەمە نەکوژێنینەوە نایەڵێ قسەکەی نا؟ باشە. کاک ئاری ئێستا یەکێک لەو شتانەی کە جێگای ئەسەف و داخە ئێمە گەیشتنەتە چۆن بڵێی 2021 تا ئێستا نەمانتوانیوە نەمانتوانە گەنجەکان وا فێر بکەین لە واز لە تیک تۆک و هەنێک شتی بێمانا بێنن ناتوانین واز لە واز لە هەموان ینی بتوانین هەموان ڕازیکەین واز لەو شتانە بەڵام ئەتوانین ڕێژەیەکی زۆریان وا لێ بکەین کە یەعنی چۆن بڵێی هانیان بدەین بۆ کاری باش و ئیشێ بکەن ئەو کاتانەی کە یانە لە شتی باشە سەرفی بکەن لێسە ئەو کاتانەی هەمە لەم شتانە سەرفیەکەم هەموو ئیسفادەی بۆ خۆم مادی تیایە و هەم بۆ چواردەورەکەم و کاک ئاری یەک شتێکی تر یەک شتێکی تر کە بەلای ئێمەوە چۆن بڵێینە شوێنی زانکۆ پەیمانگاکان بەڕاستی ئەوە گلەیەکە بۆ تەلەبەی زانکۆ پەیمانگان و بۆ بۆ خوێندنی باڵا. چونکە کاک ئاری ئەو خوێندکاران کە لەو بەشەن بەتایبەتی لە بەشی ئەلیکترۆنن ڕاستی ئاستیان بۆ جۆرە نییە کە بۆ نمونە شایانی دڵخۆشی بێ بۆ من پێم خۆشە ینی بەرهەمیان هەبێت بەرهەمیان هەبێت و باشە باش چەند ڕۆژە پێچوو بۆی کە ئەم یاریە بە تەواوی چونکە بەرهەمی ینی بڵێ یەکەم یەکەم دانەوە دروستی کەین یەک مانگی پێویست بوو بەس پارچە شتەکان هەمووی دروستکراوی خۆمان بوو باشە ئەگەر داوا لێ بکەن گەنجێکی تر بۆ نمونە لە شارێکی ترەوە ئەم پڕۆژەیە شتێکی خۆشە بە دڵ خۆش کردن یانی خۆ هەم بڕە پارەیەکیش ئەیت و تەرکیزی خۆشە تاقیکەیتەوە کام لە هاوکارانمان ئەیەوێ تاقی کاتەوە کێ ئەیەوێ تاقی خۆی تاقی کاتەوە تەرکیزەکەی کاک سۆران تەرکیزت باشە وەرە کاک سۆران تاقی کەرەوە بزانە چۆنی. کاک سۆران قسەمان مەشکێنە بانگمان کردووی تازە فەرموو. وەرە تەرکیزی خۆ تاقی کەرەوە بزانم چۆنی لەوەی کە بزانم ئەتوانێ یان نا بەس خێراکە چونکە ئامێرەکەمان کاتێ بۆ دانێ. ئەگەر بەس هەر لێوە بە دەستی چەپ. 200 دۆلار. ئەوە کرمان بە 500 دۆلار. یەڵا حازر بە بیگرە بەدەستەوە. 500 دۆلار. بەس کاتە وریا بە. تواناکانت بسەلمێنە و دیاری ببەرەوە بە بڕی 100 دۆلار. یەک، وەستە. دوو، سێ، دەست پێ بکە. دەست خۆش. کاک ئاری یەک شتی ترمان بیر چوو باسی کەین. ئەمە یاریەکە زیاتر بە شەوایە و لێرە گڵۆپی سەوز و سوورمان هەیە. ئا، بە گڵۆپ، بەڵێ. واتە گڵۆپی سەوز و سووریش بە شەو هەڵە. بەڵێ، بەڵێ. ئەو بە شەوە زیاتر دیارە. گڵۆپی سوور بۆ دۆڕانە و سەوزەکەش بۆ ئاماژەیە بۆ بردنەوە. باشە. بەنیازی جگە لەم یاریەی کە کردووتە چ پڕۆژەیەکی ترت لە خەیاڵایە کە ئاوا بەرهەمی بێنیت و بۆ ئەوەی کە سوودێکی هەبێ هەم بۆ خۆت هەم بۆ کۆمەڵگاش؟ وەڵا ئەوەی ڕاستی بێ یانی ئێمە ئەمانەوێ جگە لەوەی کە ئیسفادەی مادی بکەین و ئەمانەوێ ئێستا ئەم پڕۆژانەی کە هەمانە بە شێوازێکی چۆن بڵێی باش بتوانین بەرهەمی بێین و وەکو بەرهەمێکی ناوخۆیی کاری پێوە بکەین و ئێستا پڕۆژەمان زۆر ئیشاڵا لە داهاتووە هەم سوودی بۆ خۆمان و هەم بۆ چواردەوریشمان ئەبێ ئیشاڵا بەرەی پێ ئەین. باشە وتت دامان ناوە ئەمە لە شەقامی سالم کەس بردیەوە؟ وەڵا دوێنێ شەو تازە دانرابوو تەقریبەن نزیکی شەوەکەی براوە ئەم پڕۆژەیە. باشە. نزیکی 30 کەس یانی 30 کەس یاری بە پڕۆژە کردووە هەر یانی هەر لە سەرەتا دۆڕاون. هەر لە سەر ناگەیت من پێم وایە ناگەیت. یارەکە گە بڵێی نابڕێت ئەبڕێت بەڵێ بەس زۆر ئەستەمە یانی. ئاخر ئێوە خۆشتان پێتان نابڕێ. بەڵێ لەسەر 100 دۆلاریشە یانی بڕە پارەکەشی کەم نییە. بەس ئیشەڵا یانی کاک ئاری بەڕاستی ئەمانەوێ ئەم ئێ گەر کارەبا ببڕێ کابرا ڕێک لەوانەیە فێڵ کات. ئەمە بە کارەبا ئیشەکا کارەبا بڕێ لێ زەین ڕەسی چییە؟ وەکو مستەر بین پلارکەی دەربێنیت و بە پۆزەوە تا ئەمسەر بڕێ. ئەوەش هەیە وەڵا ئەوە بەس کارمەندی لەسەرە ئەوەش تا نەبڕێ. بێگومان. وتت باسی تێچوو بکەین؟ تێچووی ئەم ئامێرە چەنە؟ تێچووی بەڵێ خۆی تێچووی ئامێرەکە. مەبەستم چییە کە باسی تێچووەکەم بینەران هەر گەنجێک پێی خۆشە ئەم ئامێرەی هەبێت ئەوەکەین بە ڕیکلامیش بۆ ها بۆی دەستگیرۆیی بێت بۆی کە بتوانن گەنجانێک ئەگەر کار دەکەن بەم جۆرە دەیانەوێت لە شوێنێکدا لە پارکێکدا هەم دڵی گەنجان خۆش بکەن دەتوانن پەیوەندیمان پێوە بکەن ئێمە ژمارەی کاک دانیارتان نییە تێچووەکەی چەندە بۆ ئێستا گەنجێک ئەگەر بێ ئەمە لە شوێنێکا لە قەزا و ناحیەیەکا دابنێت و بەم پێشکەوتووی کە خۆت باسی ئەکەی. کاک ئاری ئەم بەو جۆرەی کە چۆن شتەکە زەمانی هەیە و دیزاینێکی جوانتر حەتمەن کە ئەفرۆشێتەوە بە خەڵک. زەمانی چی هەیە؟ چۆن بڵێ کە یانی ڕاستە خۆمان دروستی ئەکەین بەڵام زمانی ئەوەی هەیە کە ئامێرەکە هیچی لێ نەیەت و یانی quality ێکی باشی هەیە بە کورتی. ئەی گەر تێک چێ؟ تێک ناچێ ئەگەر تێک شێ هەر خۆمان خۆمان دروستمان کردووە خۆشمان چاک تێچووی چاککردنەوەکە عەیبی خۆتانە. بۆ بۆ مەرجەی کە شتەکە لە هی خۆمان بێ یانی لە چەند دەسەڵاتی ساڵ ئێمە بێ. زەمانی هەیە ئەمە؟ وەڵا ئێستا مە چۆن بڵێی هەتا دوو ساڵ تا سێ ساڵ بە هیچ کێشەی ئیشەکە ئەم ئامێرانە و نرخەکەی لە سەروو 1000 دۆلارەوەیە بەس بە شێوازێکی چۆن بڵێی پێشکەوتووتر و دیزاینێکی جوانتر وەکو شەریکە. با نەڵێم تەلەکە تەلەکە هیچی تێ ناچێ ئەمە ئاسانە بەڵام پێم وابێ ئەم نهێنیەکە ئەم box ەیە بەڵێ نهێنەکە box ەکەیە. لەناو ئەم box ەیە من دەیبینم لە کۆمەڵێک بابەتی ئەلیکترۆنیاتی تیایە پێم وابێت پانکە وەڵای زۆر شتی تیایە بەستراون بەیەکەوە دانراون. بیریشمان نەچێ کاک دانیار پێشتر ئێمە feature مان لەسەر کردووە زەنگی بۆ خوێندنگەکانیش دروست کرد ئەومان کردوتە بۆیە با نامەوێ باسی کەین بەڵام هەر پێت خۆش بە باسێکی کەی ئەوەش ئاساییە. کاک ئاری ئەو زەنگەشمان هەبوو سوپاس بۆ خوا من ئەو کاتێک کە لە خۆم خوێندکار بووم مەکتەبێکمان تەنیش هەبوو جا من هەر خەریکی ئەم شتانەم ئێستاش خوێندکارم و ئەمساڵ ئەچمە زانکۆ ئیشەڵا دایم کە شتێک هەبوو لە من لە بواری ئەلکترۆنی شەکەم هەچ کێشەیە بوو حەزم کردو حەلی کەم مەکتەبێکمان هەبوو جەڕەسیان نەبوو جەڕەسی ئاژەڵیان هەبوو ئەمەی زەنگۆڵەکان باشە منیش حەزم کرد چۆن بڵێ جەڕەسێکی ئۆتۆماتیکیان بۆ دروست کەم دەستم کرد بە جەڕەسێکی ئۆتۆماتیکی کە ئاوا هەمووی خۆم دروستم کرد سوپاس بۆ خوا تێگەی و و کاک ئاری جەڕەسێکمان دروست کرد بۆ بۆ مەکتەبەیە چۆن بڵێ جەڕەسێکمان بۆ دروست کردن و زۆر لە کەموکوڕی گەڕانەوە بۆ من زۆر خۆش بوو کە ئامێرێک دروست بکەم کە ئیسفادەی خەڵک ئیسفادەی لێ بکا یانی یەکێکی تر لەو شتانەی کە من هانایە بۆی ئەم ئامێرانە دروست بکەم ئەوەیە کە خەڵک بە بۆنەی ئەم ئامێرانەوە چۆن بڵێی باری سەر شانی ئاسان بێ کار ئاسانی بۆ بکات ئەوەشمان دروست کرد کاک ئاری و بەرهەمیشیشمان زۆرە. لانە زوو زوو ئاوا کە هەست دەکەم حەزەکەی جارێکی تر ئەنجامی بەیتەوە وانیە؟ خۆر نەیبەم و ئەنجامیشی بەم. دە یەڵا ئەنجامی بەرەوە جارێکی تر بابا کاکە دانیار دەست و چاوت خۆش بێ زۆر سوپاس بزانینە ماکەینە دوایین بابەت بزانین لانا ئەتوانێ. پێ بڕە. کوا ئێستا ئیشەکە؟ ئێستا ئیشەکە. بەلەمە کە پێت ئەڵێ. ئەی بۆ پلاکتی لێ ناکەیتەوە کاک؟ نا نا. چێژبینە. حازر بە. بسەلمێنە و ئەها تا ئا ئێرەیەم تەئکید بە لێت ناکەم. تا ئێرە وەرە 500 دۆلار ببەرەوە. دوو. تا ئێرە؟ ئا. دەست پێ بکە. ئەها ئا ئێستا بزانم چۆنە. نەموت تا ئەیا نە. نا منیش دوایین دوایین تاقی کەمەوە دە نەیکوژێ. باشە. دەی. ئێ. کاک ئاری با restart بێتەوە. باشە خۆم تایەرە ببڕم 2000 دۆلاریان بخۆم. دوو سێ دەست پێ بکە. وەڵا باشازی. باش ڕۆیشتم قەیناکە. یەکێک لە کامێرەمانەکانمان کاکە تارق زۆر زۆر تەرکیزی باشە. ئەگەر حەزکەی وەرە تاقیکردەوە کاک تارێ بەخوا تازە نەشتەرگەری بۆ کراوە هیوای زوو چاکبوونەوە پێم وابێ ناتوانێت حەوسەڵەی ئەوەی نییە ئەم یاریە بکات پێم وابێت دەستت خۆش بێت کاکە دەنگەر گیان دەست و چاوە خۆش بێت شتێک ماوە باسی کەین پێت خۆش بێ باسی کەین. ئەوەی ئاخر شت باسی کەم من زۆر زۆر سوپاسی میدیای کوردسات و کارمەندەکانی ئەکەم هەموو جارێ بە تایبەتی کاک ئاری زۆر هاوکاری کردوین ئەوە زۆر پێویستە پشتگیری لە ڕووی میدیاییەوە پشتگیری ئەو گەنجانە بکرێت کە خەریکی ئەم کارانەن وەکو هاندانێک و یانی کۆتا قسەشم هیوادارم گەنجانی کوردستان و بەرپرسانی هەرێم زیاتر بە کەرتی ئیلکترۆنی بن بۆ ئەوەی کوردستان ان شاء اللە بێت بە ناوەندێکی گەورەی ئیلکترۆنی ئەوەشی لە دەست ئێمە بێ بڵێین شۆڕشێکی ئیلکترۆنی هەڵگیرسێنین بۆ ئەوەی کە چۆن بڵێ ئیسفادە بۆ خۆمان و چواردەورەکەشمان بگەیەنین. پێشنیاریش دەوڵەمەندێکە منیش پێشنیارە بۆ ئەکەم ئەم پرۆژەیە بچوک کەیتەوە مناڵیش بتوانێت ئەنجامی بات و بە نرخێکی هەرزانیش دەستی بکەوێت خەڵک لە ماڵەکانی خۆیانە. دووبارە سوپاس بۆ تۆ دەست و چاوت خۆش بێت.